کە بیر لە تۆ دەکەمەوە یادەکانت ئەمسوتێنێ. کاک زاهیر سڵاوە لێ بێ. سڵاوی ئێوەش. مەقامێکە وت لەوێ. بەڵێ. زۆر بە غەمگینی و بە دڵێکی پڕەوە وتێ. چی بوو چی هەڵەقوڵا لە ناخدا؟ بە داخەوەم ئێمە کورد ئەم قسەی هەیە لە دێر زەمانەوە و ئێستاش هەر ئەیڵێن و ئەیڵێن و ئەیڵێنەوە وەکو سروودی ئەی ڕەقیبی لێ هاتووە ئێمە زیندووکوژی مردوو پەرستین. ئەوا ئێستا ئەو گۆڕستانە بەرنەکەوتایە هەر لە ڕەفیقەکانی خۆی هەر لەو ڕەفیقانەی کە چەنەها ساڵ لەگەڵیا بوون لە ئەنواع ئەشکاڵ ماڵە میوانی و جەژن و خۆشی و شادیەکانە کە گەعدیان بە عەرەبی دەڵێن گەعدەیان کردو بەیەکەوە ئێستاش بگەڕێ کەمیان ئەبینی تۆ تیایە کەم ئەبینی لە هونەرمەند ڕەفیقانی خۆی کە هونەرمەندیشن. زۆر بەداخەوەم ئەمە ناو هونەرمەندەکانە ئاواهی بێ ئەبێ ناو خەڵقا چۆن چۆنی ڕێز لە هونەرمەندە بگرن کە کۆچی دواییەکە چۆن دڵم پڕ نابێ من ئەو کاتە کە گریم بۆ کاک ئەحمەد جا گریم بۆ خۆشم خۆشمەگە ڕۆژ ڕۆژان هاتمە ئێرە کەس نازانێت کە یە کاتم ئێرە ترسمیش ئاپ چۆڵ بێت چوار دەورم حەزەکەم دایمە کە قەرەباڵغیم دروست کرد خۆشیم دروست کرد بۆ خەڵک لە گۆڕستانیش خەڵک بە چوار دەوری منیشەوە بێت هاوڕێکانم خزمەکانم کەسەکانم بەداخەوە. ئەوان ئیحساسە دەجوڵێن. چ یادەوەریەکە هەبوو لەگەڵ کۆچکردووە شتێک کە لە خەیاڵتا نەڕوات؟ هەتا ڕەسمێکیشمان گرت بەیەکەوە، ڕەسمەکە لە مۆبایلەکەشمایە. چەند ڕۆژێک پێش ئەوەی کۆچ بکا لەناو پارکی ئازادیا بووین، نەمامان نەناشت، نەمامان ناشت بۆ ناو پارکی ئازادی. لێ ئەو مەقامێکی وت و منیش مەقامێکم وت. ڕەسمێکیشمان گرت بەیەکەوە چاشمان خوارد بەیەکەوە دوای سێ ڕۆژ و دوو ڕۆژ سێ ڕۆژ تیاڵە کاک ئەحمە مرد کوڕە بابە بە خاتی دار بە. کە بیر لە تۆ دەکەمەوە یادەکانت ئەمسوتێنێ لە جێگەی خۆم تنۆک تنۆک ئەتوێمەوە هەر وەک مۆمێ. یادەکانت هێندە زۆرن بە چەند ئەلبۆم تەواو نابێ یادەکانت هێندە زۆرن بە چەند ئەلبوم تەواو نابێ ئیتر کێتر تامی تۆ بە هەست و دڵی هەر وەک تۆ بێ هاوڕێی ئازیز هاوڕێ ئازیز خۆشەویستم هاوڕێ ئازیز خۆشەویستم بۆچی واز و بەجێت هێشتم کەی وا دەبوو کەی وا دەبوو کەوا کۆچکەی بەهاری ژین بە غەم پڕکەی دڵی هەمومان پڕ لە خەمەکەی.